خۆشەویستان سڵاوتان لێبێت جارێکی تر ئەمەی بەدەست منەوەیە کە زۆر جار ئێمە باسی ئەوەکەین کە ترسین لە مار لە دووپشک لەو خشۆکانەی کە لە نێو سروشتی ئێمەیە هەن بەڵام زۆریش جاریش هەیە کە ئەمە ڕەشمارە بەدەست منەوە لەوانەیە ئەو جۆرە مارانەی کە لە هەرێمی کوردستانا هەن ئێمە وەکو هاوڵاتیان چۆن بزانین کامیان ژەهراویە کامیان بێ ژەهرە کامیان مەترسیدارە و کامیان ئەتوانین ئێمە بە پێی ڕەنگ و جۆرەکانی جیایان بکەینەوە لە یەکتر. سەحەر مەترسە. بە من وایە لە بڕوا ئەو بکە سوچەیا نا ئەم بەرنامە مامەڵە بکەن. کردن لەگەڵیانا ئێستا میوانەکەش پێمان ئەڵێ زۆر زۆر گرنگە بە چ شێوازێک ئەیگریت و بە چ شێوازێک کامەیان سەرکۆ. ژەهراییە کامەیان پێوتەوەیە. بە گوێی منەکە بیە بۆ بەدەست کاک مەبەسە کاک نەوشیروانەوە. نەوشیروانمان لەگەڵایە کاک نەوشیروان با مارەکەو بەمەوە تۆ باشتر مامەڵەی لەگەڵ ئەکەی. زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس. بە دەست منێ وابزانم ئەمە هینیش هەڵەیەت بەڵێ کاژی خۆی ئەوە لە ئێستا لە کاتی کاژ نوێکردنەوەیە بۆیە چەند بەشێکی بەڵێ زۆر زۆر بەخێر بێی ئەمڕۆ بەدەر لەم مارە چەند مارێکی تریشی بۆ هێناوین کە لێرەیە و لە هەمان کاتیشا خۆی ماوەیەکی زۆرە مامەڵە لەگەڵ مار و ئەم خشۆکانەیا ئەکات ئەمەی بە دەست منەوە بوو ڕەشمارە. بەڵێ. باشە ئێمە هەموومان ئێسا هەموو جەماعەت لە ناو ستۆدیۆ کە هاتیت هەمووی ئەترسان بەڕاستی ڕاست. بشتێ منیش ئەترسم ئەم ترسە لامان دروست بووە هەر لەگەڵمانا هاتووە بۆ لەبەروی بەرکەوتنمان نەبووە لەگەڵیانا بەڵێ. ئێمە چۆن بتوانین مارەکان بناسینەوە؟ ئایا لە ڕەشمار بترسین یاخود نا؟ خۆی ڕەشمار پێش هەموو شتێک بۆی خەڵک بزانێت ڕەشمار دوو جۆری هەیە لە کوردستانە ئەمە جۆری ڕەشمارە بێ ژەهرەکەیە کە بەدەست منەوەیە ئەمەیان هەتا بڵێی سەلامەتە هیچ مەترسیەکی نییە یعنی گازیشت لێ بگرێت هیچ ژەهرێکی نییە. باش بە چیا زانی سەلامەتە ئێمە چۆن بتوانین لەیەکیان جیا بکەینەوە؟ باشە ڕەشمارە ژەهراویەکان کورتن درێژیان لە 80 سانتیمێک درێژتر نابێت تێپەڕ نابێت یعنی با بڵێین سێ بز بە زمانێکی تر بەڵام ئەم ڕەشمارە بێ ژەهرانە بچووکتریان مەتر و 20 سانتیمە لەوانەیە خەڵک بڵێ باشە ئێمە چۆن بزانین ئەمە بەچکەی ئەم مارانە نییە کە 80 سانتیمە چۆن بزانین جیای کەینەوە ئەمە تازە ئەو زانیاریم دەست کەوتووە چکە من چەند ساڵێکە خەریکی بەدواداچوونم بۆی ناسینەوەی مارەکان بکەم و خەڵک بزانێت کە کام مارە بێژەهرە و ژەهراویە لە یەکیان جیاکاتەوە. ڕەشماری بێژەهر ئەمەی کە بەدەستی منەوەیە بە بچووکی ڕەنگی ڕەش نییە بە بچووکی قاوەییە لە بەینی زەردێک و قاوەییەکایە وردە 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 تۆخ ئەبێ لە تەمەنی سێ بۆ چوار ساڵییا کە ئەگاتە نزیکی قیاسی مەتر و 20 سانتیم ئەنجا ئەبێتە ڕەشمار یانی ئەنجا ڕەش ئەبێت بەڵام ڕەشمارە ژەهراویەکە هەر لە سەرەتاوە ڕەشە و گەورەترین قیاسیشی کە تا ئێستا دۆزراوەتەوە لە کوردستانا 80 سانتیم تێپەڕی نەکردووە بۆیە خەڵک لە دوورەوە کە مارێکی بینی یعنی ئاسان جیاکرێتەوە تۆ دوو مەتر و دوو بز لە یەک جیا نەکەیتەوە حەقە مارەکە یانی لە پێتەوە بە. درێژی و کورتیەکەیا بەڵێ ئەتوانین بەڵێ ئێمە بەڵێ جیاکەین. خۆی وردەکاری زۆر هەیە لە چاویا لە فسکەی سەوتیا لە شکڵی سەریا لە کلکیا لە ڕۆیشتنیا بەڵام ئەم وردەکاریە من ئەگەر ئێستا هەمووی بە وردی باس کەم لەوانەیە خەڵک جوان تێی نەگا بەڵام ئاسانترین ڕێگا بۆ جیاکردنەوەی ڕەشماری ژەهراوی لە بێژەهر ئەوەیە کە ڕەشماری بێژەهر گەورەیە هەر بە حەجمیا دیارە زۆر گەورەیە نزیکی دوو مەترە بەڵام ڕەش ماری ژەهراوی دوو بست سێ بستە ئەتوانی بەو شێوازە جیای کەیتەوە. نەهەقیان نەگرە کاک نەوشیروان کەسێک کە ترسا ئەوی چاوی بە مار کەوتووە ئیتر بەخوا چاویشی باش ئیش نەکا نەهەقی مەگرە تۆ ئێستا ئەگەر پێمان بڵێی هەر بە شێوەیەکی گشتی ئەمساڵ چ وشکە ساڵی بوو هەر بۆیە مار زۆر بوو ئا ئەم مارانەی کە مەترسیدارن ئێستا ڕەشمار نمونەیەکە هێناتەوە ماری ترمان هەیە ژەهراویە بە شێوەیەکی گشتی ماری ژەهراوی چ نیشانێکی هەیە ئەوەی کە بێ ژەهرە بێ مەترسیە چ نیشانێکی هەیە؟ ماری ژەهراوی لە کوردستانا ئەوەندەی کە تا ئێستا دۆزیومانەتەوە سێ جۆر ماری ژەهراویمان هەیە جۆرێکیان ئەوە بوو کە باسمان کرد ڕەشمارە کورتەکان یعنی خەڵک لە دوور ئەتوانێ بیناسێتەوە جۆرەکەی تریشیان کوڵەکوێرەی پێ ئەڵێن سەری سێگۆشەیە ملی باریکە ناوقەدی ئەستوورە و کلکیشی لەپڕ باریکە بێتەوە. واتە ڕێک بە پێچەوانەوە گەر مارێک بێ ژەهر بێ باریک و درێژە یانی شێوەیەکی قیتاری هەیە یەک قیاسە سەر و مل و ئەوانەی بەڵام مارە ژەهراویەکان ملیان زۆر زۆر باریکە لەگەڵ سەریان ڕاستەوخۆ جیا ئەکرێتەوە ئاسانە. و بەڵێ سەریان بە شێوەی سێگۆشەیە چونکە مار کە ژەهراوی بێ کیسەی ژەهرەکانی لە پشتی چاوێتی یعنی ئەگەر لە پشتی چاوی کیسەی ژەهرە بێ سەری ئەبێتە سێگۆشە بەو شێوازە جیا باشە ئەکرێتەوە. کاک نەوشیروان ئەڵێن ئەو مارانەی ژەهراوین تەمەڵن ئەو مارانەشی بێ ژەهرن ڕائەکەن کە ئەو بینن ڕێک ڕاستە بەڵێ ئەمە وایە؟ بەڵێ باشە. ماری بێ ژەهر ئێستا ئەمەی کە بەدەستمەوەیە ئێستا ئەلێرە بەس ئەوەندە لە دەستی من نەمێنێ یەکسەر ئەڕوا خۆی ئەشارێتەوە ڕاستە. دوورەکەوێتەوە بە خێراییش بەڵام مارێکی ژەهراوی بێنی لەوانەیە لە نزیکترین شوێنت بمێنێتەوە کەمتر جوڵە ئەکا کەمتر ئەڕوا مارێکی تەمبەڵە ماری ژەهراوی. باشە. جا ئێستا سەرکۆ بەڵێ. گرتویەتی بەدەستیەوە نە ئەوەنەیە زەختی لێ بکا بیگوشێت واشە کە ئەم بە دڵی خۆی دێ جوڵە ئەکا بالضبط بەڵێ. بەڵام کونترۆڵیشە کردوە بەڵێ. ئا ئەمە ئەبێ بەڕاستی چۆن بیگری بەدەستەوە ڕێک ئەمە ئەگەر هەر شێوازی خۆت دروستی زیاتر یاری پێ ناکەی. هێشتنەوەی مارە لە دەستە. هەشتیە. بەڵێ هەشتی ئینگلیزی بەو وەکو شێوازە ڕەقەم هەشت. ئەها. هیچ یانی عەزێتێکی نابێ و مورتاحیشە بەدەستەوە بەس ئەگەر تۆ قفڵی کەی ئەویش زیاتر ئیزعاج پەلاماری ئەبێ کەسەکە بەڵێ یا. بۆیە گازت لێدا. باشە کاک نەوشیروان با بێینە سەر ئەوەی کە من لە سەرەتا لە پێشەکە باسی هەرێمی کوردستانم کرد بەڵێ. بە پێی ناوچەکانمان جۆری مارەکانیشمان ئەگۆڕێت بەڵێ ئێستا بۆ بزەبت. نمونە هەر لە پارێزگای سلێمانی ئەڵێن گەرمیانمان هەیە بەڵێ. شارباژێڕمان هەیە ئێرە فێنکە ئەوێ گەرمە بەڵێ. بۆ نمونە ڕەشمار لە کامیانا زۆرترە؟ بە گشتی ڕەشمار لە پێنجوێن زۆرە. لە پێنجوێن زۆرە. لە مەنتیقەی دوکان و موغاغ و ڕانیە و ئەولاتریش قەڵادزێ و بە گشتی ئەو شوێنانەی کە بەلای زیاتر فێنکیان بەلای فێنکیان. ئا زیاتر ڕەشماری بێ ژەهری لێیە. ئەو شوێنانەش کە گەرمن بۆ نموونە کەلار، بۆ نموونە کەرکووک، بۆ نموونە چەمچەماڵ کەش زیاتر گەرمیان لێیە زیاتر مارە ڕەشمارە ژەهراوەکانی لێ. هەر بە شێوەیەکی گشتیش مەنتیقەی بەسڕە و جنوب و ئەوانە ماری ژەهراوی زیاتری لێیە. زیاتر لە دە جۆری ماری ژەهراوی هەیە لە ئێراقا، سێ دانەی بەر کوردستان کەوتووە، چونکە زیاتر بەشی سەرەوەی ئێمە فێنکترە کە لای ئێمەیە. باشە جا ئەم مارانە خزمەت کردنیان خوو خواردنیان بۆ دابینەکەیت ئاوا بەم شێوەیە کۆت کردوونەتەوە پێمان بڵ خزمەت کردنەکان ئەبێ بە چ شێوەیەک بێ سەر ئەمە دوو سێ جۆر مارە لە ناو یەک شوێنا داتناوە بێ ئەوە کێشەش ئێستا بەیەکەوە ئێستا ئەژین. ئەوە وەکو نمونە من هەموویانم هێناوە بەڵام ئەوە لە شوێنی خۆیانە هەموویان شوێنی تایبەتیان هەیە. هەر جۆرە و بەیەکەوەن. بەڵێ ئێستا بۆ نمونە ئەم ئەم ڕەشمارەی دەستم لەگەڵ جۆری خۆی ئەگەر لە قەبارەی خۆی بچووکتر بێ بە جیا دایەنێم چونکە ئەگەری هەیە ئەمە بیخوات بۆیە ئەبێ هەموو حەجم و جۆرەکان لە نزیک یەکەوە بن نەک بۆ نمونە مارێکی گەورە لە نزیک مارێکی بچووک دانێم ئەیخوا بەس ئێستا وە جیایە لەو شوێنان ئەوە لەوانەیە ئەو پەڕی 20 دەقیقە لە نزیک یەکەوە بن کە بۆ نمونە لە نزیک یەکم داناون بەڵام شوێنی خۆیان تایبەتە و هەمویان جیاجیان و وەکو خزمەتکردنیش من گۆشتیان ئەدەمێ. هەموویان گۆشت بەڵێ خۆرن؟ هەموویان گۆشت خۆرن مار بە گشتی هەموویان گۆشت خۆرن ئیتر خەرجیان دڵ کاتە گرانە بە تایبەت لەم وەڵا زەرفەیە. مەرجی مەسرەفیان زۆرە وەڵا ئەرەوەڵا هی نەخۆن دڵی مریشکیان ئەدەمێ سنگی مریشکیان ئەدەمێ یان گۆشتی حەیوانیان ئەدەمێ. چۆنە خواردنەکەیان یانی وەڵا بێ بۆ ڕۆژانە یەک جار ئەیان نەیت یان چۆن؟ من جاری وایە هەفتەی دوو جار ئەیان دەمێ جاری واشە مەسەلەن ڕۆژ نا ڕۆژ ئەیان دەمێ ئیتر بە پێی ئەوەیە کە مارەکانم تا چەند جیا کردۆتەوە گەر بۆ نمونە زۆر مارم لە یەک قەفەس کردبێ ئەو کاتە گۆشتێکی زیاتریان ئەبێ چەند بۆ مارت دانێ. هەیە کاک نەوشیروان؟ وەڵا ئێستا نزیکی سەد مارێک ئەبێت هەمە. سەد مارت هەیە. بەڵێ هەموو زۆربەیان ڕەش مارەکانیشی مارن. ئێرەن لێرە گرتوونی؟ هەموویانی ئێرەن بەڵێ. باشە تۆ وابزانم جارێکی کەش چاوپێکەوتنمان کرد لە ستۆدیۆکەیا بەڵێ ڕاستە. لەگەڵ هاوسەرەکەشت هاتبووی؟ بەڵێ. ئەویش هەر لەگەڵیانا مامەڵەی هەیە؟ ڕاستە بەڵێ. چۆن خۆتان گونجاندووە کارتان بۆ وەڵاهی داناوە؟ تۆ هەر سەرەتا دڵێی چۆن ئەترسا. یەکتان دۆزیوە کە ئەها سەرەتا فەقیر ئەترسا هاتە سەر دینی تۆ بەڵێ دوایی. بەڵێ سەرەتا ئەترسا و ئیتر هەر زۆر زۆریش لێیان ئەترسا نەک ئەو هەر هەموو کەسوکارم ئەیان ئەم مارانە ئامانیان نییە و ڕۆژێک پێتەوە دەن یان ڕۆژێک مناڵەکە دەخوا و یعنی دژایەتیمان زۆر بوو بەڵام ئیتر من وردە وردە من تێم گەیاندن کە ئەم مارانە ژەهریان نییە هیچ مەترسیکیشیان نییە چونکە ئێمە هەر لە مناڵیەوە کراوەتە مێشکمانەوە کە لە مار بترسین، کە لە دووبشک بترسین، کە لە هەنێ شت بترسین، بەڵام ئێستا کە عیلم پێشکەوتووە غەدرە کە کەسێک نەتوانێ بزانێ کە ماری بێ ژەهریشمانێ، ئەسڵەن دووبشکی بێ ژەهریشمانێ. پێویستە خەڵک بزانێ کە هەندێ شتێ جێگای مەترسی بەس نیە. ناهەقیشمان مەگرە ئێمە تۆ لێی ئەزانی ئێمە چوزانی کامیان بێ ژەهرە ڕاستە و. ئێستا من نمونەیەکت بۆ دێنمەوە بۆ نمونە من کاتە بۆ سەیارەم نەبووە ڕەقەمی شەش حەو فیتەرم لابووە یعنی تۆ مەرج نییە ئیلا ئەو شتانەت کە پێویستت پێی بێ ئەنجا بیزانی بۆ نمونە تۆ ئەڵێی خۆ من ئیشم بە مار نییە خوا نییە مار ئیشی بە تۆ ئەبێت تۆ چیتە شوێنێکەوە تووشی مارێک ئەبی ئەگەر بۆ نمونە لەوانەیە سوتفە ڤیدیۆیەکی منت بەرچاو کەوت بێ ڕێگە و مارەت بینی بێت. ئەڵێ ئەوە ڤیدۆکەم بینیوە ئەزانم کە بێ ژەهرە لێی ناترسیت یانی گرینگە کە خەڵک بزانێ ماری بێ ژەهر جیاکاتەوە لە ژەهراوی. کاتە مار گورجوگۆڵمان دی لێی نەترسین بەڵام تەمەڵ بوو خۆمانی لێ بزەبت چونکە بپارێزین. مارە ژەهراوەکانی کوردستان ئەو سێ جۆرەی کە باسمان کرد بێ یانی زۆر زۆر تەمبەڵن. باشە زۆر ئێستا باشە. ئەمانەی کەمان بۆ باسکە. ئەوانەی کە ئێستا. بەڵام من هەستم یان ئەمانە نا نا هیچ کێشەی نیە. ناجوڵن نانە دەرەوە. تۆ ئەتوانی ئەمەت پێ دێنە بێت بمەرەوە خۆ دەستمە کێشە نیە. دەی کوا فەرموو. کوا ئەگەر پێشی. زۆر زۆر ئیزعاجی کردی بە یەواشی بیدەرەوە بە خۆم هەر ئەو وتووە. هەشتەکەی بۆ دروست بکە ئا خەمت نەبێ بزەبت. سەرکۆ. سەرکۆ دانیشە. ترسی نیە یانی گازیشت لێدا هیچ مشکلەیەکی نیە. تازە ڕاهاتم لەگەڵیا. ئا ئەمە من ناوم ناوە ماری پاقلاوەیی. چییە ئەمە مار؟ زەردە مارە یان چی؟ ئەمە ئیتر هەر بە گوێرەی ناوچەکان ئەگۆڕێ هەر کەسە و ناوێکی پێ ئەڵێ بەڵام ئەوەی کە گرینگە ئەوەی کە خەڵک بیناسێتەوە ئەم شکڵە ئەم نەخشە ئەمە ماشەڵای لێبێ خوای گەورە هاوکارانم ئەگەر دروستی لە کردووە. نزیکەوە بووی ئەگەر هەر کەسێکمان لە دەرەوە لە سروشتا ئەم جۆرە مارەمان بینی چۆن مامەڵەی لەگەڵا کەین؟ بەڵێ ئەم مارە هیچ مەترسیەکی نیە خەڵک زۆر ئەیبینم ئەیکوژێت یانی من زۆرم پێ ناخۆشە لەبەرئەوەی وا ئەزانن ژەهراویە بالفعلیش شکڵی لە مارە ژەهراویەکان ئەچێت بە حوکمی ئەوەی ملی باریکە فەقیرە تۆزێک سەری ئاوایە وا ئەزانن ژەهراویە بەڵام سێ سیفاتیکە هەیە کە ئەیسەلمێنێ بێ ژەهرە یەکەم سەیری چاوی کەن چاوی عادەتەن مار کە چاوی خڕ بوو ئاوا بازنەیەکی جوان بوو واتە بێ ژەهرە ماری بەڵام ژەهراوی چاوی چۆنە؟ ماری ژەهراوی ئەها وەک چاوی پشیلە یەک خەتە. جا تو خوا لە ناو کێ لەو چاوەکەیا سا لە ناو چاوەکەیا خوا بیلبیلەکەی ئەیاتە یەک دانیشە خەتە سەیری چاوی یەک بکا. خەتە ئێستا جوابی ئەوەش ئەدەمەوە ئێستا بەس پەلەم لێ مەکە فەرموو. ماری ژەهراوی یەک خەتە چاوی وە دوای ئەوەش سەیری کەن کلکی کۆتایەکانی کلکی ئەبێتە دوو بەش جیابوونەوەکەی بەڵام لە یعنی لە دوای دەرچەکەی ئەبێتە دوو بەش یەکیان گرتووە بەڵام ئەوانەی کە هەموو یەک خەت یەک خەتن بەو شێوازە ماری ژەهراوی ئێرەشی وەک ئێرە هەموو یەک خەت یەک خەتە یعنی بە دوو بەش یەکتر ناگرێ کە مارێک ئاوا کلکی باریک و درێژ و جوان بوو واتە بێ ژەهرە بۆ نمونە تۆ ئەڵێی ئێمە چۆن بزانین ئەو مارە چاوی چۆنە و ژێر کلکی چۆنە و تۆ یەکەم جارتە بینیوتە و ئەترسی لێی من ڕێگا چارەم بۆش دۆزیوتە دۆزیوەتەوە باشە تۆ ئەم مارەت بینیوە نازانی ژەهراویە یان بێ ژەهرە تەبعەن ژیانی خۆشت گرنگترە لەوەی کە ئایا نەوک دەستی بۆ بەری و پێتەوە با یان بە مناڵێکتەوە بە ئیحتیادی تۆ بۆت هەیە مارەکە بکوژیت بەڵام کە کوشتت وا بە بێتامی مەیکوژە دەیناسیتەوە تۆزێک یانی با شکڵی ببینین ئەنجا وەرە بیر لە قسەکانی من بکەرەوە کە ئەڵێم ئەوەی ئاوا بێ ئەوەی ئاوا بێ ئەو کاتە کە بۆت دەرکەوت بێ ژەهرێکت کوشتووە بۆ جارێکی تر مەیکوژەوە خۆ هەر ئەم ڕەنگەیە خۆ ناگۆڕێت ئێستا ئەم ئەم مارە لە هەر شوێنێکی ئێراقە بێ هەر هەر ئەو شکڵ و قینەیە. ئەمە لە چ شوێنێک زۆرە مارە؟ ئەمە لە کەرکوک زۆر زۆرە. لە کەرکوک زۆرە. لە کەرکوک و لە ئیتر بەسڕە و ئەوانە زۆر زۆرە بەس لە بەشی با بڵێین پارێزگای سلێمانی و هەولێر کەمە بەڵام لە هەولێریش هەیە. باشە جۆرێکی کەمان پیشانەیت زانین لەو جۆرانی کێناوتە بۆی هەمومان شارەزاییمانە بێ سامی کە پیشانیین ئەمەی بێ دەست منێم ڕەشمارەکەیە کە سەرەتا پێی وتین لە ڕێگەی درێژی و کورتی و ئەوانە توانین دەستنیشانی کەین. ئەمەش تولەماری خاڵداری پێ ئەڵێن. من ئەبوو ئەو تەوەرە لەوێ بیکەم بەس خۆم وتم هیچ مەکە سەرکۆ. هیچ هیچ مەکە هیچ مەکە ئێ تەواو. بەخوا پێم وابێ کاک نەوشیروان لێی غەڵەتە ها وەربگری سەیرکە باشە. دڵی پێم وایە دەسەکەم خراپ گرتووە. دڵی لە کوایە؟ دڵیت گرتووە دڵی بستێک خوار سەرێتی. ئەها ئەبوایە هەر زووتر. پێم وابێ بە دەست خۆتەوە بێ باشترە. کێشەی نییە. بەری مەیە ئەمەیان تەنیا کاک نا بۆت نەوشیروان نا گیان. نایەڵم بۆت بێ تەئشید بە. تۆ بیگری پێم وابێ باشتر بێ. ئێ دە وەڵا هەر دوو دەستم پێوەیە ئا کاکە فەقیرە. کاکە ئەمە تولەماری خاڵداری بەڵێ. پێڵێن ئەم مارەش بێژارە ئەمە زۆر خێرایە هێمنە زۆر لەسەر خۆیە یعنی شەڕانگێز نییە ئەگەرێکی کەمی هەیە گاز بگرێت ژەهری ژەهری ئەتوانم بڵێم هەر نییە بەڵام لەوانەیە بەقەدەر مێشە هەنگێک ئازاری هەبێ پێوەدانەکەی بەڵام هیچ مەترسیەکی نییە. باشە ئەمە ئەگەر کەسێک پێوەی دا تا هەر بەڵێ. جێی دانەکانی تەنانەت چی بکا لەو کاتەیا؟ ئەگەر ئەمە پێوەی بات ئەگەر ڕێک ئەم شکڵە پێوەی دات با هیچ نەکات. هەر بە ئاو و سابوونێک پێویست بیشۆرە ناکا بەسە؟ هەر هەر با هیچ نەکات ئەها. چونکە هیچ یەعنی هیچ شتێکی نییە تاوەکو بترسێنێ ئەمە تاوەکو. وتت ناوی چیە ئەم جۆرەیان؟ ئەمە تولەماری خاڵدار. تولەماری خاڵدار. ئەوە تازە کتێبێک دەرچووە کە باسی مارەکانی کوردستان ئەکات لەویا ناونراوە تولەماری خاڵدار ئەم مارە هیچ ژەهرێکی نییە و هیچ مەترسێکی نییە و. ئێ واڵێم هیچ مەترسیەکی نیە هەر هیچ مەترسی نیە. باشە وەرزی کاژی ئەوەی کە کاژەکانیان دانێن هەموویان یەک وەرزە مارەکە؟ نا لە مارێک بۆ مارێکی تر ئەگۆڕێت بەس بە حوکمی ئەوەی من گۆشتیان زۆر ئەدەمێ شوێنەکەیان ڕێک بەو شێوازە بۆم دروست کردوون کە پێویستیانە کاژ زیاتر فڕێدەن و تەندروستیشیان زۆر باشە. باشە ئەم مارانە کە بەم ڕێژەیە لەو جۆرە جیاوازانە هەتە یەکتر ناخۆن؟ وەک وتم مارەکانی من هەموو شوێنیان جیاواز جیاوازە هەموو شوێنی تایبەتیان هەیە هیچیان کاریگەری نابێت لەسەر ئەوەی تریان. سەرەتا شوێنێکی گشتی بوو بۆ نمونە ژوورێک بوو بۆم تەرخان کردبووم بەڵام دوایی سەیرم کرد خورانی تێکەوی ئیتر ئێستا جیام کردۆتەوە بەش بەش. ئەوە زۆر ئاقڵ و ژیر دانیشت ئا ئەوە ئا ئەوە بەس بەس ئەوە بوو دڵیت گرتبوو خۆی مار دڵی لە بستێک خوار ئەوەیەتی خوار سەری ئێستا ئێرەی دڵیەتی ئەمە بۆ ماری گەورە بەس ئێستا بۆ ئەمە ناکرێ بڵێی بستێک ئەمە ئا تەقریبەن دڵی لە کوێیە ئەتوانی بڵێی بیکەی بە دە بەشەوە لە نۆیەم بەش یا دڵیەتی تەقریبەن بەو شێوازە. یانی لە خوار سەریەوە بەڵێ بەڵێ لە خوار سەریەوە مەسافەیەکی ئەوا با بڵێین لە دە بەش بەشێکی لێ تەرکە دڵی دێتە ئەم ئاقاستە. باش کاک نەوشیروان پێمان بڵێ هەتا ئێستا چەند جار مار پێوەی یاوی؟ لە ڕۆژا چەند جار بڵێ پێوەیە؟ وەڵاهی من مار زۆر زۆر پێوەی داوم بەس ئەو مارانەی کە بە منیانەوە زیاتر داوە بێ ژەهرەکەن ئەتوانی هەر بڵێی گاز گرتن نەک با بڵێین ژەهر. نەبووە تیایانا بێ کە تۆ خۆت ئێستا لە ڤیدۆکانا بینومانە چیتە ناو سروشتەوە و ئەیانگریت لەوانەیە ئەوی کە تۆ ئێستا باسیەکەی بڵێی ئەمە ژەهرایی نیە و بەڵام لە حاڵەتێکا ژەهراوی دەرچوو. سوپاس بۆ خوا تا ئێستا لێم تێک نەچووە مارێک بگرم کە بە حسابی خۆم بێ ژەهرە بەڵام ژەهراوی بێ بەڵام حاڵەتە بۆ کە ماری ژەهراوی پێوەی داوم ئەویش حاڵەتێکی سوتفە بوو چاوەڕوان نەکراو بوو شتێکم لا برد دار بوو لە ژێر دارەکە بوو و زۆربەی حاڵەتەکانی مارپێوەدانیش کە تا ئێستا بیستوومانە و بینیومانە هەر ئەوە بووە کە با بڵێین مار دەستپێشخەری یەکەم نەبووە. بۆ نمونە قەت ئێستا ئێمە لێرە دانیشتوین ئێستا نزیک ئێرە با بڵێین ماری لێ قەت مارەکە بە قسوسی نایە بە من و تۆوە بات ئیلا مەسەلەن ئەچی دەستکاری ئەو موبەریدە ئەکەی شتێک لا ئەبەی هەر بۆیە سوننەتە مەسەلەن پێڵاو بتەکێنی پێشەوەی لە پێی کەی چونکە بۆی هەیە مار دوو بشکێک شتێکی تیا بێ مەسەلەکە ئەوەیە ئەم ئاژەڵانە کە خوای گەورە دروستی کردوون وایە ژەهریان هەیە مەترسیان هەیە بەڵام مەترسیەکەیان ڕاستەوخۆ بۆ سەر مرۆڤ نییە ئەگەر خەڵک بۆ خۆی هۆشیار بێت بەڵێ بزەبت بزەبت باشە ئارەوەڵا. ئێستا تۆ ئەم مارانە کاژەکەی سوودی لێ وەرەگریت وایە؟ بەڵێ و باسێکی ئەو زەیتی ماریان لێ پرۆسەیەمان دروست دەکەین. زەیتی مار ئەو زەیتە ئەمەیە وایە؟ بۆ قژ بەکاردێت هەندێک هەیە قژیان لە گەشە ئەوەستێ درێژ نابێت یان ئەمە لەناو ئەوەتا. هیندیەکانا زۆر بەناوبانگە ئەڵێن ئەوە زەیتی مار زۆر بەڵێ بەکارهێنن بۆیە بزەبت ئارەوەڵا قژی ژنەکانیان ئەم جوانە. زەیتەیە؟ ئیتر بەڵێ باشە بۆ ئەمە قژ هەڵوەرینە لە بێت و. کاژەکەی ئەمە وەرەگری یان بەڵێ چۆن؟ لە کاژەکەی ئەم زەیتە دروست دەکرێت، هەڵبەتە لایەنی پەیوەندیدار وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی ئاسایش ئاگاداری ئەم کارەی ئێمەیە کە بە یاسایی ئێمە ئەم مارانە بەخێو دەکەین و ئەم زەیتی مارەی لێ دروست دەکەین کە هیچ مادەیەکی کیمیایی تیا نییە و خەڵکێکی زۆریش سوپاس بۆ خوا سوودی لێ دیوە و بەکاریان بە هێناوە. یارمەتی خۆت با من بیکەمەوە. جا ئێستا ئەمە تۆ چۆن کاژەکە ئەیکەی بەم زەیتە؟ پڕۆسەکە گەر بە کورتی و بە زمانێکی سادە پێمان بڵێی. پێش هەموو شتێک ئەبێ ئەم کاژەی کە فڕێدەن نوێ بێت یانی نابێ مەسەلەن لە دەرەوە بووبێت و تەڕ بووبێت و ئاژەڵی تر بەسەریا ڕۆیشتبێت و ئەوانە ئەبێ تازە بێ بۆیە من شوێنێکی تایبەتم بۆ تەرخان کردوون کاژەکە سەرەتا ئێمە ئەیهاڕین بە چەند مەرحەلەیەکا ئەڕوات تەبعەن من زیاتر لە دوو ساڵم پێ چوو تاوەکو شێوازی دروستکردنی زەیتی مارم دۆزیەوە هەشت مەرحەلەیە دروستکردنەکەی یەکێک لە مەرحەلەکانی ئەوەیە کە هاڕینی تایە بەشێکیانی مەرحەلێکی تریانی ئەبێ لە ژێر گڵا هەڵی گرین بۆی هیچ ڕووناکێک لی نەدا تقریبن 45 ڕۆژێکی پێچێت تاوەکو ئەو زەیتە بەرهەم دێت و تەقریبەن 80% نەجاحەتی هێناوە هەشە مەسەلەن بە پێستی نەکەوتووە سوودی لێ نەدیوە بەڵام یانی بۆ زۆرینەی بۆ کەس قژ ئەو کەسانەی قژیان ئەڕووتێتەوە یاخود بەهێزکردنی پێست و قژە یان چۆن ئەمە؟ بۆ بەهێزکردنی ڕەگی مووەکانە ڕەگی مەسەلەن مووەکان. قژ هەڵوەرینە قژ ڕیشیشم پچڕانە. نووسیوە لەسەر شووشەکە بۆ بەڵێ بزەبت پڕکردنی ئەرەوەڵا ڕیشیش گونجاوە. ئیتر گەشەکانی قژ بە تەواوەتی دووبارە زیندوو ئەکاتەوە خانەکانی. باشە وەکو خۆت ڕۆژانە کە ئەم ڕێژە زۆرەی مارت هەیە ڕۆژانە تا چەند پێیانەوە سەرقاڵی یاخود کاریکەت هەیە بێجگە لەمانە یاخود هەر بەمانەوە سەرقاڵی؟ ڕاستی من هەر ئەمە کاری سەرەکیمە من بەخێوکردنی مارم کردۆتە پیشەی خۆم باشە. من لەم مارانە هەم سوود وەردەگرم و هەم سوودیش بە خەڵک ئەگەیەنم لە دوو ڕووەوە یەکەمیان ئەوەیە کە من وردە وردە خەڵک فێرەکەم کە ماری ژەهراوی و بێژەهر لە یەک جیاکاتەوە یعنی ئەمە دەستکەوتێکی گەورەیە باشە. و دوای ئەوەش لە ڕێگای ئەم زەیتەوە کە بەرهەممان هێناوە خەڵکێکی زۆر سوودمەند بووە و با بڵێین قژی هەبووە قژی بە چنگ هەڵوەریوە ئێستا سوپاس بۆ خوا قژی ڕواوەتەوە یان هەبووە دەرزی کیمیایی لێ دراوە قژی هەر تەنانەت برۆشی ڕۆیشتووە بەم زەیتە دووبارە کەوتۆتەوە گەشەکردن. ئەی باشە دەستەکانە خۆش بێت. دەستت خۆش بێت جۆری کەی ماوە بۆمان باس کەی؟ ئەرەوەڵا یەک جۆری تر ماوە بەس بزانم. سەرکۆ بۆ باسی جۆری ترە کرد. یەک جۆری تر ماوە بزانم لاماوە. جا ئەو قاپە چیت تیا داناوە لە ئەوە ناویان؟ مارێکی ترە وایان جۆرێکی تر وەڵا سێ جۆری تر ماوە ڕاستی. باشە ئەوە قەپیان لێ گرت کە ئارە خستوە. وەڵا ئەوەیان تۆزێ عەجولە ئەو ڕۆژمارەیان. ئەمە ڕەشمار نا؟ ئەمە ئەمەش؟ ڕەشمارێکە کە تازە ئەبێتە ڕەشمار. یانی یەعنی تەمەنی کەمترە؟ بەڵێ ئێستا ئەمە تەقریبەن لە بەینی سێ بۆ چوار ساڵێکیایە ئەگەر دیقەتی بەی ئەها مەیلە و پرتەقاڵی و کاژیشی زەرد و بەڵێ ڕەنگی ڕەشی تەواو نییە ڕاستە. چونکە بە تەواوەتی نەبۆتە ڕەش بەڵام هەر ڕەشمارە ئەمە بۆ ئێمە مێنا ئەو کاتە ویستم خەڵک بزانێت کە ڕەشمار لەم تەمەنەوە وردە وردە ئەبێتە ڕەشماری تەواوەتی ئێستا پێشتر تەمەنی چەنێکە ئەمە کاک تەقریبەن لە نەوشیروان؟ بەینی سێ بۆ چوار ساڵیایە ئێستا ئەمە لەوانەیە ساڵێک دوو ساڵی تر ئەنجا بە تەواوەتی ڕەش بێت. ئەی ئەمەیان چەنە کە تەمەنی؟ ئەمە زۆرە وەڵا ئەمە لەوانەیە پانزە ساڵێکیش ببێت تا چەند ئەمە گەورەیە ئەمە تەمەنەکەن؟ دوو مەتر زیاترە. تا چەند تەمەنەکەن مارەکان؟ وەڵاهی تەقریبەن لەوانەیە بگاتە 20 ساڵ بگاتە 18 ساڵ لەوانەیە زیاتریش. باشە کاک نەوشیروان خەڵک هەیە ئارەزوومەند بێ بۆ نمونە ئێستا ئەم ڕەشمارەی بە دەستۆیە فەقیرە پێوەت نایە بەڵێ. هەست بە بەخێوکردنی بکات؟ وەڵا هەیە ئارە وەڵا هەیە ئەڵێ هیوایەتم ئەوەیە مارێکم هەبێ هیوایەتم ئەوەیە یەک جار مار بەخێو کەم ئەوانە هەیە بەڵێ. هەر من سەرەتا ئەمەم لێ پرسی وتم بۆ نموونە کەسێک هەیە سەگ لە ماڵەوە بەخێوەکە ئەڵێ بزەبت ئەرەوەڵا. ئەها هەستێکم لەوانەیە بۆ هەیە حەزی دا پەیوەندیم ئێستا بۆ تۆر بە دروست دەستەوە بێت. وتم چێژی ئەمە چیە وتیتی من چێژی لێ وەرەگرم. ئاژەڵێکی ئاقڵە ئەم خشۆکە بە تایبەتی ئەوەی کە بێ زیانە و خەڵکیش زۆر وا هەست دەکا کە یانی خەتەرە هەر ئەوە خۆی لە خۆیا چێژێکی زۆر تەداتێ کە بەدەستەوە ئەبێت. باشە چونکە. ئێستا ئەو ڕەشمارەی کەیان بە کە جارێ نەبووە بە ڕەشمار بەڵێ. ئەو کاژەی کە پێوێتی بەڵێ. تۆ سوود لەو کاژە بینی بۆ زەیتە؟ بەڵێ بەس ئێستا ئەمە لە حاڵەتێکی ئەوایە تۆزە مەیلە و با بڵێین تەندروستێکی تەواو جێگیری نییە خۆی مار کە کاژ فڕێدا دەبێت بە قاڵبی بە بە ڕێکی قاڵبیەکەی فڕێی دێت بات بەڵێ. بەڵام ئەمە کە کاژەکەی بەم شێوازە فڕێیدا ئیتر یان خواردنی باشی نەخواردووە هەڵبەتە ئەمە من ئەمە تازە گرتوومە ئیتر یەک دوو جار کاژی کە فڕێدات تەندروستی جێگیرێ بێتەوە. باش. ئەها یەعنی وایان لێکا تەنانەت تەندروستیان بێت بەڵام وەکو بەڵێ. نەخۆشی نەخۆشی چیان زیاتر تیا باوە ئەمانە؟ نەخۆشی وەڵا بەس ئەوەیە جاری وا هەیە مەسەلەن لە خواردن ئەوەستێت یەعنی خواردنیشی بۆ دائەنێی خواردن ناخوات تەنانەت برسیشێتی هەستی هەر برسیبوونی کەمە بێتەوە کاک ئەوەی هەیە. نەوشیروان لەناو فیلمە هندیەکانا ئا ئەمە زۆر ئەبینین بۆ نمونە ئەها ئەڵێن هەستی خۆشەویستی لەناو مارەکانا زۆر بە قوەتە ئەگەر جوتەکەی بکوژی دێت تۆڵە ئەکاتەوە بەڵێ. بەڕاستی شتێکی ئا ئەوا هەیە لەناو ئەوە هەر مارەکانا؟ لە کوردەواری خۆشمانا زۆر عەشق و باوە مەشق. ئەڵێن ئەشقە و باشقە هەیە مەسەلەن دانێکیان بکوژی یان ئازاری بەی ئەوەی کە شتی وا هەیە؟ بەدواتەکەی کون بە کون هیچ بنەمایەکی زانستی نییە هیچ ئەسڵ و ساسێکی نییە چونکە تۆ ئەم مارە خوا خوایەتی وازی لێ بێنی ئێستا ئەمە مەسەلەن ئاشقە ماشقەیەک بێ دانێ من چەند جار چووم دانێکیانم پێ گیراوە ئەوەی کەم پێ نەگیراوە ئەوەی کە هەر ون بووە هەر نەمان بینیوەتەوە تەواو. کەواتە بێوەفای لە ناوانیشا هەیە. نەک سیفەتی وایە سروشتی یعنی وایە. ئەوەیە ئێمە کورد بۆی دروست کردووە ئەڵێن وەڵا بەدواتەکەی و کون بە کون ئەنجینا هیچ ئەوە هزری ئەوەی نییە بە دوای بەخوا تۆ کەوێت و ئەوە خەریکە هەر هەوڵێک ئەیا سەری قاپەکە بەرز بکا دایخەین کێشەی نییە کێشەی نییە ئەها هەر خەریکە هەوڵە یا بێتە دەرەوە سەرەکەی بنێیتەوە پێم وابێ باشتر بێ. یەک مشکیلەی نییە. باشە. ئەو ئێمە جۆرەشتان با پیشان ئەو بم. جۆرەی کەشمان پیشان بە ئەمەیان بچووکە. ئەمەیان ئەمە بچووکە. ئەمە زۆر زۆرە لێرە ئەمە ساند بوایە. ئەمە چییە؟ ئەمە ناوی ساند بوایە ناوە زانستیەکەی. هەر هینی ناوچەی خۆمانە یان بەڵێ بەڵێ هەر ئێراقە هی خۆمانە هی کوردستان. ساند بووە ناوە زانستیەکەی دی بە کوردی تا ئێستا ناوی هیچ ناوێکمان بۆ دانەناوە. بەڵام زۆر جوانە نەخش و شتەکەی. بە عەرەبیش بووە ئەوروپی پێڵێن شتێکی وایە. ئەلموهیم ئەوەی کە گرینگ بێ خەڵک ئەوەیە بیناسێتەوە کە ئەم مارە نەکوژێت. نەیکوژێت. ئا چونکە هیچ مەترسیەکی نیە تەنانەت ئەم مارانە ئەگەری گاز گرتنیان هەیە ئەمە ئەگەری گاز گرتنی ئەتوان بڵێم سایە یەکە یعنی گاز هەر زۆر بە کەمی گاز ئەگرێت. باشە ئەدی ئەمەیان ئەتوانم بە دەستمەوە ئەرە وەڵا هیچ کێشەیەکی سەرکۆ تۆ نیە. ئەمەیان کێشەی نیە. باش ئێمە دەستخۆشی لێکەین زۆر سوپاس. بە هیوای ئەوەی کە لەم کارەت بەردەوام بیت ئەوەی کە گرنگیش بوو ئێمە ئەمڕۆ لە پرۆگرامەکەمانە ئاماژەمان بۆیە کە مارەکانی مەترسیدارن کامانەن، ئەو مارانەشی کە بێ ژەهرن کامانەن، ئێستا ئەم جۆرەی کە کۆتا جۆرە دەری هێناوە ئەڵێ ئەم جۆرەتان لە هەر شوێنێ بینی مەیکوژن چونکە زیانی نییە و ئەو شێوازی درێژی و کورتیەکەی کە بۆ ژەهراوی بوون ئەمانەش کاک نەوشیروان ئەمی بۆ خستینە ڕوو و دواجاریش لە بەخێوکردنی ئەم مارە خۆی و هاوسەرەکەیا توانیان بگەنە ئەوەی لە سوود لە مار ببینین لە کاژەکەی توانیان زەیتی مار دروست کەن کە بەسوودە بۆ قژ و ڕیش و بۆ کەسانەی هەڵوەرینیان هەیە دووبارە سپاس بۆ تۆ کاک زۆر نەوشیروان. بە سپاس بۆ ناوی ئێوەش. هاوسەرەکەشی بڵێن کە بە خۆشحاڵیە لەسەر بەڵێ زەیتەکان بەڵێ ژیان لە پاڵ بەیەکەوە ناوی خۆیان دروستی نووسێتی ئەکەین. شلێر خان بەڵێ شلێر لێرەوە سەلیم. ڕێزمان بەڵێ. هەیە بۆی دەستی خۆش بێت. تەمەن زۆر درێژ سپاس بن بۆ ئێوەش. هیوای ئیشەڵڵا. سەرکەوتنتان بۆ زۆر خوازین سپاس بۆ ئێوە و لەشتان ساغ بێت. هیواداریشین بەردەوام بی لەو گرتە ڤیدیۆیانەی کە بڵاویەکەیتەوە بۆی ئێمەی بەڵێ. هاوڵاتی هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کام مارە مەترسیدارە کام مارە ژەهراویە کامەشیان ئێمە بتوانین یەک شتی تر لێ ئەگەر دوور بین. کات بەڵێ. مابێ خەڵک کۆمەڵە ڕەخنە دەگرێ بۆ نمونە ئەم مارانە کە لەوانەیە زۆر کەس بڵێ ئەم مارانە هی خۆیەتی ڤیدیۆی پێوەکە ئەمەوێ بڵێم ڕاستە ئەم مارانە ئی خۆمە کەس بۆ منی نێناوە هەر خۆم گرتومە بەڵام بۆ نمونە کون بە کون کامێرە بە دوامەوە نییە من مارەکە ئەگرم دواتر ئازاد یەکەم و ئەیگرمەوە بە ڤیدۆ شتێکی زۆر ئیحتیادیە هەدەفە گرینگەکە ئەوەیە خەڵک بزانێت ئەم مارە بێ ژەهرە یان ژەهراویە نەک بەس تەرکیزیان لەوە بێ ئەبێ مارە ئی خۆی بێ یان نا هەر ئی خۆمە خۆ قابیلە ئی کەسێکی تر نیە. ڕاستە یەخوا هەر دەسەکانت خۆش پارێزراو بێ بی زۆر سپاس بۆ دەستەکانت زۆر خۆش سپاس بێ. دەسەکانت خۆش بێ.